یەکەم نیگەرانی ئەفسەران و کارمەندان دەگەڕێتەوە بۆ بڕیاری حکوومەتی هەرێمی کوردستان لە 21/6/2020 بە بڕینی بەشێک نەموچەی فەرمانبەران. بۆیە ئەمە جێگەی نیگەرانیمانە و داوا لە بەڕێزیان دەکەین کە پیاچوونەوە بە بڕیاری حکوومەت بکرێت و ڕەچاوی دووسۆزی و ماندووبوونی ئەفسەران و کارمەندانی هاتوچۆ بکرێت. خاڵی دووەم، هۆکارێکی تر کە بەڕێوەرایەتی هاتووی پارێزگای سلێمانی یەشکێت لەو بەڕێوەرایەتیانەی کە خاوەن سەرچاوەیەکی گرنگی داهاتی حکوومەتی هەرێمی کوردستانە. بۆیە لێرەوە ئاگاداری بەڕێزتان دەکەین کە بار و گوزەرانی ئەفسەران و کارمەندانی هاتوچۆ لە دۆخێکی زۆر خراپدایە و ماوەی زیاتر لە 100 ڕۆژە تەنها یەک موچە بە ئەفسەران و کارمەندانی هاتوچۆ دراوە. بۆیە لێرەوە داواتان لێ دەکەین کە موچەکانمان لە کاتی خۆیدا بدرێت کە 30 ڕۆژ جارێکە. ئێمە وەک ئەفسەران و کارمەندانی هاتوچۆ جێبەجێکارانی یاسا خەمی لە مێژینەمان چاکسازی بووە. بە هەموو شێوەیەک پاڵپشتی لە یاسای چاکسازی دەکەین بە مەرجێ دەست نەبرێت بۆ موچەی فەرمانبەرانی ڕاستەقینە. چاکسازی لەوانەدا بکرێت کەوا بوون بەبار بەسەر ئابووری وڵات و ڕۆژێک فەرمانبەر نەبوون، نەوەک ئەوانی ئێمە کە بە شەو ڕۆژە ئارگداین. Oh,